ئەمە پندێکی باو باپیرە کە ئەڵێن خاچی وەتەن دڵگیرە، بەڵام هەندێکی تروتویانە ئەم واتەیەشم لەلا زۆر جوانە. ئەو شوێنە خۆشە کە دڵ لێی خۆشە، دڵتەنگ بێ باغی ئیرەمیش بۆشە، کەوا بێ خۆشی جیهان بۆ دڵە، زەوقی ڕووعیشت بە دڵ عاسڵە. هەندێک کەس دڵی وا بە پارەوە ئەچڕووسێتەوە بۆی لە پارەوە، دڵی هێند پڕە لە دەردی پارە، لە یادی قەوم و قیلەی بێزارە. عەشقی نیشتیمان لای ئەفسانەیە، بۆ چرای زەردی زەڕپەروانەیە. هەندێکیش هێندە دەماغیان بەرزە، بۆ وەتەن فیدای ڕوحیان لافەرزە. سەرتاپای لەشیان پڕیە لە غیرەت، نەڕە شێرێکن ئازاو بە هەڵبەت. لە مەرگ ناترسن کە هاتنە سەرقین، نامرن لە دڵی میلەتدا دەژین. میلەتێک ڕۆڵەی وا بەکاری بێ، هیچ کەس ناتوانێ بەرەنگاری بێ.